جمارێک لە کاسبکارانی نزیک گەراجی کوردستان وەک ناڕەزایی یەکبەرامبەر نرخ و چۆنێتی فرۆشتنی دوکانەکانی ناوچەی پیشەسازی کەرکووک گردبوونەوەیەکی ناڕەزاییان ڕێخست. لە گردبوونەوەکەدا کاسبکاران وێ ڕای دەربڕینی خۆشحاڵی خۆیان با دروستکردنی ئەو ناوچە پیشەسازیە ئەویان ڕاگەیان ناتوانن ئەو پارە زۆرە بدەن کە وەک نرخ بۆ هەر دوکانێک دیاریکراوە. وەک ناڕەزایەتی یەکبەرامبەر نرخ و چۆنێتی فرۆشتنی دوکانەکانی ناوچەی پیشەسازی کەرکووک کە بڕیارە لە ئایندەیەکی نزیکدا لەلایەن کۆمپانیای کەرکووک ئەلمتەحیدا دروست بکرێت، کاسبکارانی نزیک گەراجی سلێمانی مانیان گرت و بۆ چەند کاتژمێرێکش ڕێگەیان داخست. کاسبکاران ئاماژە بۆ ئەوە دەکەن ئەوان خۆشحاڵن کە ناوچەیەکی پیشەسازی مۆدێرنیان بۆ دروست دەکرێت و سەرجەم کاسبکارانی تیادا کۆ دەکرێتەوە، بەڵام ناتوانن ئەو پارەیە بدەن کە بۆ نرخی دوکانەکان دیاری کراوە. کاسبکاران دەڵێن ئێستا قەدەریان لە دەستی کۆمپانیاکانە و چارەنووسیان دیار نییە، بۆیە دەبێت ئیدارەی کەرکووک ڕێگای دەربازبوونیان لەو گرفتە بۆ بدۆزێتەوە. هۆکاری ئەم مانگرتنی ئەمڕۆتان بۆ چێگەڕێتەوە؟ بەڕاستی ئێمە داواکاریەکەمانەوەی پیشەوەرانی گەراجی سلێمانی و مەنتیقەکانی هەموو کەرکووک ناو شارین بمانکەنە دەرەوەی شار. فترێ لەمە پێش ئێمەیان بردە سەندیکا و بردمانیانە کۆمپانیا، وتیان کاکە قستەکەی یەکەمەکەی دوو وەرەقەیە لەگە هەژدە وەرەقە مقەدیمە. ئێستا دوێنێ کە قەرار تازەیان دەرکردوە کوریان دە چوار ملیۆن و پێنج وەرەقە و نیو پێنج وەرەقە و نیو ئەمە هەمووی چینی کاسبکارە. ئێمە ناوەکەمان بەخۆمانەوەیە بەڕاستی، یعنی ئێمە ئەیانەوە ئێمە بدۆشن. خەڵک هەیە فەقیرە. ئێمە داواکاریمان نەبووە، حکومەت خۆی پێشنیاری کردووە کە ئەم ناوە شوێنێکی مۆدێرنتر و تازەتر و دوورکردنەوەی فیتەر لە شارە دووریان بخاتەوە. بەڵام هەموو کەس ڕازیە بەو شتە، هەموو کەس پێشوازی لەم بەرنامە تازەیە کات، بەڵام پێشوازی لەوە ناکات کە قەدەری کاسبکارێک تەسلیمی کۆمپانیاک بکرێت. حکومەت باوکی ملەتە، ئەبێ حکومەت بشوێنی بۆ دابین بکات، ئایا خۆی دروستی کات؟ ئایا حکومەت هەڵسێ بەو ئیشەکە بەو دروست کات؟ ئەو تا ئێستا نەیوتۆ لە ڕاگەیان نەکات. ئێستا کە ئێمە خۆپیشاندانمان کردو ئینجا هاتووە، ئەڵێ پارەم مەدەن. با پێش ئەو بیتای ئەس و ئەساسی نیە. من ئێستا بەکە عەبدولکەریشم وت، وتم بەرپرسی ئەم دائرەی کێ کە ئەم وەرەقەی بۆ من کرەوە لە پێشی کامیرەکەی خۆتانە، بچن محاسەبەی بکەن ئایا بە چی حەقێک ئێوە پارە بە خەڵکی لە باق ئەخەوێنن کە ئێمە بڕیارمان نەداوە. بۆیە ئەمە پارێزگاری کەرکووک، ئیداری کەرکووک بەرپرسیارە لە ما. کاکە ئەو پارێ زۆرە بە ئێمە نادرێ. دوکانێکی 50 مەتری هەڵە 225 وەرەق، ئەمە 225 وەرەق ئەمە بێڕم خانوێکە گەڕمی دەم بگرێ. بینان نایە من، من کابرایەکم لێرە مانگانی 500 هزار نا کرێ دەین، هەموو کرێ سێ لێرانە نەک ویلیام بۆ کاتەوە. من ئەگەر ویلیام هەبێ بۆ ئیشەکەم بۆ دەستکەم ناو گریسیا و ڕۆنەوە. هەر یەک لە بەڕێوەبەری شارەوانی و سەرۆکی لقی کەرکووکی سەندیکای کرێکارانیش ڕای دەگێنن هیچ نرخێک بۆ فرۆشتنی دوکانەکانی ناوچەی پیشەسازی کەرکووک دیاری نەکراوە. داواشیان لە کاسبکاران کرد هیچ بڕەپارەیەک نەدەنە کەس و چاوەڕێی دیاریکردنی نرخ بکەن، بەڵێنیشاندا مافەکانیان بۆ دەستەبەر بکەن. تا ئێستا ئەو مەوزوعە تەحدید نەکراوە، هەچ وەختی جویان لێبوو کە ئێمە لەسەر مستەوای محافەزە جەنابی دکتۆر یا من یا لە ئیستیسمارەوە ئیعلانمان کرد، ئەو وەختە ئەو قسانە تەواوە، ئەو قسانە بالەسەرەوەپارانلێوەرگیراوە 3 ملیۆن و 4 ملیۆن. من بە خەڵک ئەڵێم نەک لەم پرۆژەیەکە، لە هیچ پرۆژەیەکی ئیستیسمارە پارە مەدەن حەتاکو شتێکتان ئەبینن لە دەوڵەتەوە پێتان ئەڵێن. یعنی تۆ لە خۆتەوە بۆچی پارە ئەدەی؟ بۆ پارە ئەدەی لە خۆتەوە؟ ئێستاکە من بم 10000 لەم خەڵکە کۆمەوە نامدەنێ. باشە تۆ لە خۆتەوە 3 ملیۆن دینار بە خەڵک بۆ ئەدەی؟ کاکە بگەنە حەقیقەت مەوزوعەکە. من مشکلم لەوەیە زۆر زۆرە، هەل لە خۆیە زەلامێ دێ وەڵاو عەرزەم کڕیەوە بە 20 ملیۆن. کاکە بۆی کڕی بە 20 ملیۆن؟ 20 ملیۆنت بۆ لە خۆ ڕای فڕێدێتە ناو بەحرەکەوە. سەتی سەت لەگەڵ ئەم برادەرانە لەگەڵ خاوەن پیشەوەرەکانیان ئێمە، ئێمە چیمان کردووە؟ ئەم پێشەنگا تازەی کە ئەکرێت لە شاری کەرکووک ئەم حیسناعەیە ئێمە لە ناویان کاکە جیان نوێنەرمان دوان وا لەوێ دانیشتوونە ئەوە چوو بۆ بێ ئەیان بینێت. ئێمە هەندێک شتیان کردووە ڕازی نین لەگەڵ ئەم خەڵکەیان. ئێمە ناڕازین بەم پارەی کە لە پیشەوەران ئەسەندرێ. پارێزگاری کەرکووک دوو کتابمان بۆی کردووە، ئەوە کتابەکانە برادەران. تا ئێستاکە جواب نییە پارێزگاری کەرکووک لێ ئەکۆڵێتەوە. تاکو ئێستاکە سەرەکان دەدەچوو سەرێکی ڕەسمی بێت کە ئێوە بچن پارە تەسلیم بکەن. بەڵام یەک شتێک هەیە لێرەیە برادەران، ئێمە ئەڵێم پارە تەسلیم مەکەن. ڕاوەستن جارێ بۆ ئەوەی سەرەکەیمان لا سەرەکەی لەبەر دەستمانە بێت. هەندێک دەوڵەمەن و هەندێک خەڵکی دوور لە پیشەوەرەکان ئەچن ئەیکڕن پلەیانە بۆ بەیانی بدەنەوە بە ئێوە. ڕۆژەی ناوچەی پیشەسازی کەرکووک لاسەر ڕووبەری 961 دۆنم زەوی بنیاد دەنرێت و نزیکەی 400 ملیۆن دۆلاری تێدەچێت و 3000 یەکە و شوێنکار لە تەواوی کاری پیشەوەری لە خۆ دەگرێت و بڕیاریشە لە ماوەی ساڵ و نیوێکدا تەواو بکرێت. بەڵام نرخ و چۆنێتی فرۆشتن و وەرگرتنی بڕێک پارە لە هەندێکیان ناڕەزایی کاسبکارانی لێکەوتەوە و داوای چارەسەری جددی و بەپەلە دەکەن.
الكود عزيز كنالي آسماني كركوك. وزارة روشنبيري ولا